ڕژانەوە لە منداڵان و نەخۆشەکانی دڵ و کاریگەری خۆراک لە سەر ژیانی منداڵان و نەخۆشەکانی ڕیخۆڵا دیارترین ئەو توێژینەوانە بوون کە لە ڕۆژی یەکەمی ششەمین کۆنفرانسی نێودەوڵەتی کۆمەڵی پزیشکی منداڵانی کوردستان لە سلێمانی خرایەڕوو. کۆنفرانسەکە بە بەشداری یەکێتی پزیشکانی منداڵانی عەرەب و کۆمەڵی پزیشکی منداڵانی عێراق و کۆلێژە پزیشکەکانی زانکۆکانی سلێمانی و هەولێر و دهۆک و بە سپۆنسەری میدیایی دەستگای میدیایی کورسات بەڕێوە دەچێت. لە ماوەی سێ ڕۆژدا 30 توێژینەوەی زانستی لە بواری نەخۆشەکانی منداڵان دەخرێتە ڕوو. وەرگرتنی زانیاری لە پسپۆڕانی ناوخۆ، کۆکردنەوەی زانیاریەکان لە سەرجەم پسپۆڕیەکانەوە، پسپۆڕی ناوخۆ دەرەکی لێ کۆنفرانسی ئاوە زۆر زۆر گرنگە بۆ ئەبدەیتبوونەوەی پزیشکانی خۆمان، هەروەها بۆ زانینی کە چیمان کەم و کوڕی هەیە چی بکەین بۆی بەرەو باشتری بێتن. لە بواری زانستی خۆراکە بەڕاستی چەند بابەتێکی زۆر باش ئامادەکراوە. هەروەها ئەو دەرمانانەی کە تازەیە بۆکو دەرمانێک ئێمە بەکارێنین بە هەمان شێوە ئەوانش دەرمانی تازەی تابێت و ئاشنا بێت دکتۆر بەتابێت دکتۆرەکانی مناڵانی کوردستان تیا ئاشنا ئەبن بەو دەرمانە تازانە و ئێمەش دەتوانین سوودی لێ ببینین و بەکاربێنین بۆ نەخۆش. لەم کۆنفرانسەدا دەرفەت بۆ پزیشکانی بەشداربوو ڕەخسێنراوە کە لەگەڵ پزیشکانی بیانی نوێترین زانیاریەکان لەسەر نەخۆشیەکانی منداڵان ئاڵوگۆڕ بکەن. هاوکات زۆرترین بابەتی توێژینەوەکانیش بۆ بواری پسپۆڕی ورد لە نەخۆشیەکانی منداڵاندا تەرخان کراوە. ئێمە لە کوردستان لە لای خۆمان ینی لە ماوەی ئەم چەند ساڵەیە خیرە بە بۆ نێوەی کە بواری خوێندن زۆر زیاتر بۆ لە چاو جارانە، ئێمە مانەوێت زیاتر فەرعە گەورەکان چوک کەینەوانێ بۆ ئەوەی کە بتوانین زیاتر خزمەتی نەخۆشەکان بکەین. ئەگەر بێت و پزیشکەکان اختیساس وەرگرن لە فەرعەکانە، ئەوە بێتە هۆکارێک بۆی باشتر بەڕێوەبردن و پێشکەوتنی پزیشکی مناڵ لە کوردستانە. بەشێکی زۆریان ئەو توێژینەوانن کە لە پسپۆڕی وردەکانە هەن و لێرە کە پێشکەشیانەکەن گشتی توانین سوودی باشی لێ ببینین. لە ششەمین کۆنفرانسی نێودەوڵەتی کۆمەڵەی پزیشکی منداڵانی کوردستان پزیشکانی پسپۆڕ لە زیاتر لە دە وڵاتی جیهانەوە بەشداریان کردووە و لە ماوەی دوو ساڵی ڕابردوودا بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە کۆنفرانسەکە نەکراوە. ئامانجی کۆنفرانسەکەش بۆ زیاترهاندانی پزیشکانە بۆ ئەوەی لە داهاتوودا زیاتر گرنگی بە بواری پسپۆڕی ورد لە نەخۆشەکانی منداڵاندا بدەن. ڕێبازی وە کورسات نیوز سلێمانی.